بسم الله الرحمن الرحیم. ڕەمەزان مانگی تەقوا، مانگی عیبادەت و خواپەرستی، مانگی دابەزینی قورئان چەندین پەیامی لەخۆ گرتووە. یەکێک لەو پەیامە بەرز و پیرۆزانی کە مانگی پیرۆزی ڕەمەزان لەخۆی گرتووە بریتیە لە کۆنتڕۆڵکردنی زمانمان. پێغەمبەرمان درودی خوای لەسەر بێ دەفەرمێت من کان یؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت. ئەگەر ئێوە ئیمانتان بە خوا و بە ڕۆژی دوایی هەیە با قسەی چاک بکەن یاخود بێدەنگ بن. لە ڕوانگەی ئەم فەرموودە بەرز و پیرۆزەوە پێویستە ئێمە ئاگاداری زمانمان بین و کۆنتڕۆڵی بکەین، خوا نەخواستە زمانمان بەکارنهێنین لە کاری خراپ و لە کاری چەوتدا. هەروەها پێغەمبەرمان لە فەرموودەیەکی دیکەدا دەفەرمێت ليس المؤمن بالطعان ولا اللعان ولا الفاحش ولا البذي. لە ڕوانگەی ئەم دوو فەرموودەیەوە پێویستە ئێمەی موسڵمان هەمیشە قسەمان جوان بێت، ڕەوشتمان جوان بێت، کار و کردەوەکانمان بەرز بێت، خوا نەخواستە نەبینە هۆی ئازار و بێتاقەتی بەرامبەرەکانمان. چونکە ئەگەر خوا نەخواستە کەسێکیش بەرامبەرمان قسەی کرد ئەوە ئێمە بڵێن ئینی صائم. ئەمە پەیامی ڕۆژووە، پەیامی بەرزی ئیسلامە. پێویستە ئەم پەیامە جوانە لە خۆمانە بە تەواوەتی بەرجەستە بکەین هەتاوەکو بگەینە پلەی ئەو کەسانەی کە لە ڕەمەزانە خوای گەورە ئاماژەیان پێ دەکات ئەفەرمێ لعلکم تتقون. والسلام عليكم ورحمة الله وبركاته.